هەموو ئافرەتێک لە ماڵەوە ئەمە ئیشی ڕۆژانەیەتی خواردن دروستکردن، پاکردنەوەی ناوماڵ، مناڵ بەخێوکردن، ئەمانە ئیشی سەرەکی هەموو ئافرەتێکە. بەڵام لەگەڵ ئەوەشا ئیشێکی تری هەبێ، هەچ ئیشێک بێ بۆ هەیە مۆزەفە فەرمانبەرە یان مامۆستا ئیتر هەچ ئیشێکی تر بێ. ئێستا من لە ماڵەوە خەریکی ئەم چنینەم، ئەمە زۆر خۆشە کە جێدەستی خۆ دیار بێ لەگەڵ ئەم ئیشانی تراکە ئەیکەی ئیشی چنینیش ئەەکەم، ئیشی چنینەکەش ئەەکەم لەگەڵە زۆر خۆشە بۆ بێ تااقەتی بێ یان جێدەستێکی خۆم دیار بێ. بۆ چنینی خەڵک کە کەسێک داوای چنینی شتێکم لێ بکە، جلی کوردی بێ، جانتا بێ، مەکسی بێ، هەچ شتێک بێ، من وا دایانێم کە ئەو شتە بۆ خۆم ئەیکەم زۆر بەدڵ، چکە حەزێ شتەکە بە حەز ئەیکەم، بەدڵ ئەیکەم، حەز ئەەکەم جوانیش دەرچێ. بەڵێ مانوبوونێکی زۆری تایە، زۆر هیلاک ئەبی لەگەڵ ئەو چنینە، زۆر ناڕەحەت ئەبی لەگەڵ یا کاتی خۆتی بۆ دائەنێی لە کاتی خۆت ئەی بۆ چنینە، جا ئەگەر ئەو کەسەش بەدڵی بێ زۆر خۆشە، هەنجاری وایە هیلاکێکە و مانوێتێکە و لەبیر ئەچێتەوە. بەرهەمەکانی من هەمە ڕەنگە. ئیستا ئیشی مەکرەمەم کردو ئەم ساڵ ئیشی ئەو دەستم کردو بۆ ئیشی مەکرەمە کە بۆ ڕازانەوەی ئاوێنە، دروستکردنی ڕەفە، کتێبخانەشیان لە دروستەکرێ. ئیشی چنینی جلی کوردیشم هەر کردووە، کراس، ساڵتا، هێلک، هاوڵ کراس. ئەم چۆنتانەی ئەم ساڵیش شکڵانە زۆر جوان بوون، ئەم ساڵە هەر دەستم کرد بەمەش. ئیشی چنینی مەکسیشم هەر کردووە، ئەوانش هەر زۆر جوان، کڵاو ملپێچ، کڵاو زەڕ، لەچک، تاقمی پشتوێن و سەرفەقیانە، ئەوانە. جوانکاری ناوماڵیشم کردووە، دروستکردنی هەنار، ئەو هەنارانە زۆر جوان بوون بەلای خۆمەوە. ئەو ڕازانەوەی ئەو دارەش کە کردومە زۆر جوان بوون، خۆم زۆر پێم جوان، ئەوەی کە جوان بۆ بەلام و لە توانامە هەبوو بێ بۆ دروستکردن دروستم کردووە. ئینشەڵڵا هەر بەردەوامیشە بم. چنینەکانی من زۆربیان لەوە چێ تازە بن بۆ ئەم شارەیان، با بڵێن ئێستا ئەم جانتانە من چنیم خۆی ئەگەر بیفرۆشم زۆر ئەکەوێ، بەڵام خەڵکی ئێرە کەمتری پێدەن، یعنی لە حەق ئەوەی کە من ئەو نەهیلاک ئەبم و ئەو شتانی تێ ئەچێ، ئەو چۆنەڵی ئەم جوانکاریانی بۆ ئەەکەم لەوە چێ پارەکەی بۆ من دەرنێت، بەڵام من خۆم حەزم لەو چنینێ، من خۆم حەزم کرد ئەمە بکەم، ئێستا من بۆ خۆم کرد، بۆ ئیشی مەکرەمەکان هەمووی خولیای خۆم بۆ حەزی خۆم بۆ، بەڵام ئەگەر کەسیش داوای کە ئەیکەم. زۆربەی ئیشەکانی منیش بۆ دوکانەکانی ئەەکەم، دوکانەکانی سێ سادق لەوێ ساخی ئەەکەمەوە. ئێستش پیجم داناوە، ئەوەشی حەزی لێ بێ لە ڕێگەی پیجەکەمەوە داوای ئەکات، ئەویش هەر ئەتوانم لەوێ شتەکانم بفرۆشم و ساخیان بکەمەوە. ئیم ساڵ مۆدی چنین بوو، زۆر مۆدی بوو، مۆدی زەنگانە بوو، پار مۆدی پولەکە بوو، بەڵام ئیم ساڵ مۆدی ئەم چنینانە بوو، ئەنجا چنینی کۆمپیوتەریش کە دوایی بە زەنگانە پڕی ئەەکەیتەوە. کردنی ئەم کڵاو زەڕەش ئەمەش هەر بۆ خۆم کرد، طبعا ئەم ئیشانە هەمووی خۆ من، ئەوانەی کە بۆ خەڵکم کردوون لە بەردەستانین، یعنی سەلام نین، بەس ئەمەش زۆر شتێکی جوان بوو، زۆر بەدڵ کردم، زۆر مانوش بووم لەگەڵی، بەڵام شتێکی زۆر تاک و جوان بوو کە ئەو کات ئەمەم دروست کرد، ئەمە پار دروستم کرد. چنینی ئەم کراسەش ئەمە زۆر حەزم لێ بوو، بەڵێ ئەمە زوو ئەکراپیانەوت کراسی مەرزیە، ئەوەی کردبێت ێزانێ، بەڵام زۆر ڕسمم بینیوە، زۆر بە تەنکی ئەی چنمیان ئیهمالانە، بەڵام من زۆر بە پڕی بە جوانی کردم، خەتم بۆ کێشا، ئەوانی کە ئیشی چنین ئەەکەم، تەبانەوانی کە ئیشی چنینی تایبەت ئەەکەن سەزان چەند ناڕەحەتە، چەند ناڕەحەت چنجاوە ئەم ئیشە. یەکەم ئیشی پار کە دەستم پێ کرد چنینی ئەم هێلەکە بوو، هێلەکێکی کۆنی دایکم بوو، حەزم کرد تازەی بکەمەوە، ئەو خۆی بڕێک ئەلەم قراخانەی چنجا بوو، ئەوشتی ئەو سای پێ بوو، یعنی سەردەمی زووی دایکم هێنام زۆر جوان بوو، ئەنجا تازە مۆدی ئەم هێلەکانەش هاتووەتە ئەمڕێکانە، حەزم کرد دیزاینێکی جوانی بۆ بکەم، ئەویش خۆم بە کێشام، ئەنجا ئەم ڕەنگانم تێکەڵ کرد، شتێکی زۆر جوان و تاکی لێ دروست بوو.